بپی توێژینەوەیەک سەرجەم ئەو سوتەمەنیانەی لە ئارێمی کوردستان دەسوتێنرێن بۆ بەرەمێنانی کارەبا و ئۆتۆمبیل و مۆلیدەی کارەبا دەستکاری دەکرێن. ئەم دەستکاریکردنەش مەترسی لەسەر دۆخی تەندروستی هاوڵاتیان و ژینگە یەرێمی کوردستان دەبێت. دابەزینی کواریتی سوتەمەنیەکان بە تێکەڵکردنی چەندین مادەی دیکە دەبێتەوەی دەرچوونی چەند مادەیەکی ژەهراوی. ئەو گازوایلەی لە کوردستانە بەکارێت ئەتوانم پێت بڵێم لە ساڵ 95 هیچ ڕەبتی بە گازوایلەوە نییە، بەڵکو لە تێکەڵکردنی جوارە ڕۆنێکی پیس لەگەڵ نەفتا لەگەڵ گازوایلی خراپ بەکارەهێنرێت سەرەتا گازی وایلێکی ڕەشی لێ دروستەکرێت، دوایی لەگەڵ سۆدا بەکارەهێنرێت. ئەمە ئەبێتە هۆی دروستبوونی گازەکانی CO2، S2S کە هەمویان غازی ژەهراوین، گازی ژەهراوین، و بە هەمان شێوە بەنزینیش پترۆکیمیاویەکی زۆر لە دەرەوە بە تایبەتی لە ئێرانەوە دەهێنرێت. لەگەڵ کۆندێنسەیت و نەفتا و هەندێ ماوادی ترا پترۆکیمیاویێت و بەرزکەرەوەی ئۆکتان و ئەوانە تێکەڵەکرێت. تەمان ئەمە بە علمی هەمووی سەلمێنراوە. ئەمیش کۆمەڵێ نەخۆشی زۆر مەترسیداری لەیەکەوێتەوە لەوانە دروستکردنی خانەی شێرپەنجەیی نەخۆشیەکانی پێست، نەخۆشیەکانی بۆری هەناسە، نەخۆشی خوێنبەرەکان، نەخۆشیەکانی دڵ، گەشەی مناڵ، کێشەی دروستکردنی کێشەی مناڵ بوون و زۆر نەخۆشی تر. بۆ ڕێگری لە قۆرەخکاری و خراپی کواڵیتی سوتەمەنی، پەرلەمان خوێندنەوەی دووەم بۆ پرۆژە یاسای هێنان و فرۆشتنی بەرهەمەنەوتیەکان کرد. پرۆژەکە لە 11 مادا پێکهاتووە. سزای قورسی مادی بۆ ئەو کۆمپانیانە دانراوە سەرپێچی دەکەن. سزاکان لە 100 ملیۆن دینار دەست پێ دەکات تا سزای خستنە لیستی ڕاش. جارێکی دیکە ناتوانێت سوتەمەنی هاوردە بکات. هدفی ئەساسی ئەوەیە کە ئەو کواڵەتی نزمە بانزینە گازوایلە کە بەرهەم دەهێنرێت لە ناو هەرێمی کوردستان، یان ئەوانەی کە کۆمپانیا هەنا بەرهەمی بڵن بانزینی دێن بەڵام بە تێکەڵاوی دەکەن بەرهەمێکی نزم ئەنتاژ دەکەن کە بە پێی ڕێنمایی وەزارەتی سامانە سروشتیەکان نیە، بە پێی ستاندەرتی جیهانی نیە، هەم تەندروستی هاوڵاتیان لە مەترسیدایە، هەم ئیژنگە. سزاکان ئێمە دیاریمان کرد کە لە 100 ملیۆن دینار کەمتر نەبێ هەتا 700 ملیۆن چاوەڕوانین، کە چونکە ئەمڕۆ وەختی خوێندنەوەی دووەممان بۆ کرد برادران یعنی ئەندام پەرلەمان ملاحەزایان لەسەر هەبێ کە زیاتر بکرێت. ئەو سوتەمەنیانەی لە دەرەوە دەهێنرێن کواڵیتیان بەرزە، بەڵام لە نێوخۆ یەرمی کوردستان لە پاڵی وێنە یاساییەکان مادەی کیمیایی دیکەیان تێکەڵ دەکرێت. بە پێی ئەم پرۆژە یاسایە سزای قورس بۆ ئەو کۆمپانیایانە دەردەچێت دەستکاری کواڵیتی سوتەمەنی دەکەن. توێژینەوەیەکیش دەریخستووە دراویشتەکانی ئەم سوتەمەنیە دەبێتەوەی نەخۆشی شێرپەنجە و منداڵ بوون. چەندین نەخۆشی دیکەش جگەلەوەی ژینگە یەرمی کوردستانیش تێک دەدات. خۆشمەنسادا کوردستان 24 هەولێر.